تەمەنای ڕەحیم اللهیەک ئەکەین. زۆر فەرمایشتمان هەیە پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم دوعای کردە، دوعا بۆ ئەم ئومەتە. سەیری دڵسۆزی ئەو کەن. دایکمان عائیشە بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ جارێکیان لە خزمەتیا بووم، هەستم کرد پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دڵی خۆشە. ئەڵێ عەرزم کرد وتم یا رسول الله صلی الله علیه و آله وسلم دوعایەکی خێرم بۆ بکە. ئەڵێ دەسەکانی بەرز کردەوە فەرمووی اللهم اغفر لعائشة ما تقدم من ذنبها وما تأخرت. خوای گیان لە گوناهی عائشە ببوورە، ئەو گوناهەی لەمەو پێش کردوێتی، ئەو گوناهەی لەمەو دوایی کرد. وما أسرت وما أعلنت، ئەو گوناهەی بە پەنهان کردوێتی کەس نازانێ، ئەو گوناهەی بە ئاشکرا کردوێتی، خوایە لێ ببوورە. ئەڵێ زۆر دڵم خۆش بوو ئەم دوعایە، دوعایە لەمەو پێش لەمەو دوا، دوعایەک ئەی هاوار نهێنی و ئاشکرا، هەموو خوا لێم ببوورێ لەو زمانە پاکە شیرینەوە. ئەڵێ زۆر پێکەنیم، سەرم خستە باوەشم، وتی سەرت سوڕمای عائشە، فوالله إنها لدعوتي لأمتي في كل صلاة. قەسەم بەخوا ئەمە دوعای منە بۆ هەموو ئومەتەکەم تاک تاک لە هەموو نوێژێکمان. چەند جار نوێژی کردو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەوەندە جار ئێمەی لەبیر بووە ئەم دوعا و کەلیماتانەی بۆ ئێمە ژووت. دەتخوا وەرە ئەم پێغەمبەرە نازدارە دڵسۆزە عەزیزە عەلەیه الصلاة والسلام، وەرە دوعای شەڕت لێ بکە لەسەر گوناهێک، ئیتر چۆن ئارام ئەبیتەوە، چۆن ئاسایش بۆ دڵەیە، چۆن ئاسایش بۆ ڕۆحە دێ.